لماوی چون روزی را بر دو سهمن فестیوال نادولتی شانوی بخته برای وچو بگمان درفتی که زور باشه با زور اکل شانو کرانی عراق که بتوانن لنه و فیستیوال که که ببنوا و بتوانن که چندین شانوی به پیزو تایبت نمایش بکن و دواتریش بگمان پیش برکی تایبت لن برای و برای و چیت بشه اکل شانو کرانی کرد بخوش حالیه و سالانه لنه و ام فیستیوالو چاله که بش داره بن گفتو که لسر سیمین فیستیوال نادولتی شانوی بغداد لگا زور برایس که پشتیوان خالد که برازیان شانوکار نو میواره لاستودی کورسات مگزین کپشتیوان سلاو لبه زور بخیر بی سلاو و سپاس بون درفتا زور سپاس بون تو بخیر بی من خوشا بس اک لفستیوال ندولتی شانوی بغداد کم بزانم امسال سیم سالتی چون برای چه دوا کن او شارانه خودلم او شانوکارانی کل شارکانو بجدار بلنی و فستیوال کم بگمان فستیوالی سیمن فستیوالی شانوی بغداد امسال که سیم سال بود که امپیستیوالا کرال بغداد امپیستیوالا زورگل ولاتانی دوروبر بچدارن و ولاتانی دروش بو امسال هر یک ولاتانی فرانسه بلژیکا بحرین تونس سلطنه عمان مغرب جزایر ایران روسیا اوکراینیا کم دو دولتی دیش بیکن و هر دو چند امپیستیوالا کوکرانه و ولپال آمانش زورگل نمایشکانی تری ناو عراق بجدار بو بلام بده خوب امسال هیچ نمایششی کردستان بجدار نبو نم فستیوالا بلام ایتر هوکار چی بو کار پشتیوان هوکار اما زور درنگ بم بابت من زانی و پیشتر اگداری با مسا کامران کرا بو هنرمند با مسا کامران رو که بجدار بلو بلام او بهوی اوی کاتی اوی نبود بچداری فستیوال که اشتان نگشت بود اوی که جنرال پرو تا او بتو یا خود بچدار که ولی ولام بن امشا نفستیوال نیو دولتی هولی که در چند روزی اینجا لشاری هولی اکل نمان جیانزه بوی برای یا ولو فستیواله بچدار بود امسال بچدار نبود امسالی را بردو ما مسا کامران بچداری ام فستیوال بود تو خود امسال و کمیوانه کل نیو فستیوال که بچدار بودی ام فستیوال تا چند گرینگا با شانوکارانی کرد اگر وکو میوان بید یا خود با برهم و بشانوش بید بجدار بند چیارا؟ بگمان همو فستیوال گرنجی چی تایبتی زور خوی هی با تایبت ام فستیوال کرناو بغدای پایدخ دا اکره و زور اگل مولاتانی که باسم کرد بجدار بند تو لنزیک و دنگو ادای امولاتانا ابینی شانوی امولاتانا ابینی هنرمندانی امولاتانا ابینی ناسینو یکتر ناسینکو بینینی کارکانی امولاتانا برچاو تکوی و برجو تکوی و ازانی اتوانی او کاته تو جیه او شانوی ببینی کلای خود چیه و لبیت چیه تو چی اکی دو اوان چی اکن ام دنگ جیوازانه ببینی اینجای ما پیش بیستیبال پیش تقریبا ده پانزه روش پیش بیستیبال دکتور احمد که خوی سرو چی شانو و سینمای لبغدا خوی هات سلیمانی سردانی ایری کرد و سردانی اوان در سردانی پیمانگای کرد لیو بانگشنوی بوناردین و ایمش ستاکی چی هنری لیرو بخوشحالی و روشن بجدار بین لو فستیوالا شانو لولاتانی روش آوا بینری زورا و به بردوامیش ابینین که شانوی زور تایبت با بابلین شانو نامی زور تایبت و نمایش اکرد بله. لن فستیوالا تا چند لن بابتانا بوجه سرنجی ایوا چون که بگو من همیشه ام براورده اکرد و بخوش حالی ایوا لنو شانو کرانی کشا چندین کلا هنرمندو کسانی شانو کاری زور باش من هم بگمان وکو باسم کر او هم بو ولاتانی که بجدار بون لن فستیوالا و او هم بو دنگانی تر کل عراق بجدار بون لن فستیوالا کاری زور باش من بینی جیوازی زور باش من بینی شانوکان اتوانین براون دیب کن زور لشانوکانی خوش من نبکم بلین بکم سیر کن زور لشانو من بینی ام لن فستیوالا اکری بولم او شانوانی لناو پیمانگای اکرین بخونکاری پیمانگا اکرین اکری بولم اگر حوتای او کار نوید باشتر ولو کاره مرام لبرم بر اما شاکو مالی کاری زور زور جیواز من زور جوان تاقی زور جوان من بینی نمایشی زور جوان من بینی سینوگرافیای زور جوان من بینی این ارد رول چی کاریگری هبول سر جم نمایشه کنه و نواندن نواندنی زور باش من بینی اما کمالک اگر ایشکان کباسی ایشی زور جوان کن تونست بایشی لکارکانی که لچن روژی کتایی نمایشی کرد دو اکتری زور باش دو نمایشه ما وی ساعتونی ویک ادای چی زور جوان هم پیشکش کرد هم لروی نواندن هم لروی اخراج هم لروی سینوگرافی هم لروی ایناره ایشه چی زور زور باش بی اوکرانیا به همان شیوا ایشه چی زور زور باشی کرد و عراق کمال ایشه زور زور باش هبو
بەڵام لە بەرامبەر ئەوەشە ئەکری هیچ شتێبێکە مکوڕی نابێت هیچ کاتێک لە بەرامبەر ئەوەشە هەندی ئیشمان بینی کە ڕەنگە لە تموحی ئەوەیان نەبووێت کە ئێمە چاوەڕوان بووین. ئێمە ڕەنگە چاوەڕوانی زۆر لەوە زیاترمان کردبێت کە ئەوە ببینین، بەڵام ئەو چاوەڕوانەی بەڕاستی نەبوو یعنی بەداخەوە. بینینی ئەوە بۆ بەشێک لە شانۆی وڵاتانی دەوروبەری وە بڵێن عێراق و ئەو شانۆی عێراقیانش بە هەمانشیوەکرد لەم فستیڤاڵێکی نێودەوڵەتیە کۆ ئەبنەوە. ئەمە تا چەند بینینی ئێوە بۆ ئایندەی شانۆی خۆتان جیاوازترەکان؟ بێگومان تۆ هەر کاتێک کە کارێکی نوێ ئەبینی یاخود سەردانی شوێنێکی نوێەکەی سوودی زۆر لەو بابەتە بینی یا لەو دیمانەیە ئەبینی یاخود لەو دقا ئەبینی یاخود لەو شانۆیانە لەوێ بیرۆکەی نوێ وەرەگری ڕوئیای نوێ وەرەگری بۆ کارەکان بێگومان ئێمەش وەکو هەموو ئەوانەی تر کە بەشدار بوون کە لەوێ ئارا و گۆڕینەوەی ڕۆژانە کە بەردیەکەم هەردێک لە وڵاتەکانە کە وڵاتانی کە بەشدار بوون یەکتر ناسینێکی زۆر کۆنتاکتی تەواومان دروست کرد لەگەڵ زۆرێک لە وڵاتەکان هەم لەگەڵ ناو عێراق و لە شارەکانی عێراق کە پەیوەندی بەردەوامان هەبێ ئاڵۆگۆڕی کارەکانمانە بێ ئێمە بڕین بۆ ئەوان بێن بۆ کوردستان و ئێمە دەرگای بەناوی پەیمانگای هونەرجوان و دەرگای پەیمانگای هونەرجوانەکانمان وەڵا کردووتمان ئێمە ئامادەین بۆ هەموو هاوکارێک بۆ خۆشحاڵین خۆشبەختین کە ئێوە بێن لە سلێمانی کە پایتەختی ڕۆشنبیری هونەرە و پەیمانگای هونەرجوان کە پەیمانگای دایکە ناسرێ ئەم پەیمانگایە بەردەوام دەرگاکەی وڵایە بۆ هەموو هونەرمەندێک بۆ هەموو کارێکی نوێ بۆ هەموو کارێکی باش. کۆتان فستیڤاڵانە تا چەند گرنگە شانۆکاران ئەو هەلە بخۆزنەوە کە ئەو پەیوەندیانە دروست بکەن بۆ ئەوەی کارلانی کەم ئاگاداری شانۆ بن لە ڕۆژئاوا لە وڵاتانی دەوروبەر کە بزانین چی ڕوئیەک توە ئەشتوانرێت کە بینینی ئەوان ئەو پەیوەندیە کە دروست ئەکرێت بتوانێت کە کاری جوانتر بقۆڵخێنێ. بێگومان وەکو باسم کرد بێگومان تۆ ئیشێک کە ئەیبینی ڕوئیایەکی لێوەرەگری بیرۆکەیەکی لێوەرەگری و ئەوان کاتێ لەگەڵ ئێمە قساکەن ڕاوەرەگرن لەسەر ئەوەی کارەکانی ئێمە چۆنە ئێمە لێرە چۆن ئیشەکەین ئەوان لەوێ چۆن ئیشەکەن هەردوو لامان لە کاتی گفتوگۆ و بیرۆکە گۆڕینەوە و ئەوانە هەردوو لا سوود وەرەگرین لەو حاڵەتە هەم ئێمە لەوان هەم ئەوان لەگەڵ ئێمە پشتیوانەوەی کە لە پشتمانەوە ئەڕوات بەشێک لەو وێنێ ئەو شانۆیانەیە کەم لە شانۆیەکان زیاتر سەرنجی ئێوە ڕاکێشە. ئەمە یەکێکە لەو کارانەی کە زۆر زۆر جوان بوو GPS کە نمایش کرا یەکێک بوو لە زۆر جوانەکان. ئەمە یەکێک تر بوو لە کردنەوەی فستیڤاڵە کاری بەغداد بوو یەکێک بوو لە هەر کارە جوانەکانی ئەو فستیڤاڵە کە بۆ دەستپێکی فستیڤاڵ ئەمە دەست پێکرد کارێکی سەما ئامێز سەمایەکی هاوچەرخ ئەم کۆمەڵە گەنجە لەوێ کە نمایشیان کرد ئەدایەکی زۆر جوانیان پێشکەش کرد. بەڕاستی بۆ جێی سەرنجی سەرجەم بەشدار بووان سەرجەم میوانانی ئەو فستیڤاڵ بڕکێ هەبوو لەنێو فستیڤاڵەکە واتە خەڵات دابش بکرێت یاخود تەنها نمایشکردن و دروستکردنی پەیوەندی نانا خەڵات هەبوو بەشدار چۆن خەڵات وەرگیرا ئەو نمایشەی بەخدا خەڵاتی خۆی وەرگر و کارێکتری بەخدا خەڵاتی وەرگر ئەمە یەکێک تر بوو لە کارە زۆر جوانەکانی ئەو فستیڤاڵە کە ئەم کاری عێراق بوو ئەمەش بە هەمان شێوە هەوار لەو فستیڤاڵەیە لەسەر ڕێکەم ڕۆژی فستیڤاڵە دەکەسایەتی ناودار خەڵات کران خۆشبەختانە یەکێک لەو دەکەسان خاتومیدیا ڕەوپێگەر بوو بە خۆشحاڵیەوە کە بۆ ئێمە جێی شانازیە لەوێ ڕۆڵێکی زۆر باشی هەبوو لەوێ ڕێزێکی زۆر زۆر باشی هەبوو لەنێو وڵاتان و لەنێو هەم عێراق و لە دەوروبەری عێراقیشە یعنی لە وڵاتانی کە بەشدار بوون هەمویان بە خۆشحاڵیەوە ئەهاتە لای مامۆسا میدیا ڕێزێکی تەواوی نەبینی بۆ ئەو هەموو ماندووبنی ئەو هەموو کارە جوانی کە پێشکەشی کرد ئەوجا ئەمە یەکێک تر لە کارەکان کاری بەلجیکا بوو دوو کچ کە سەمایەکی جیاوازیان کرد ئەوەش یەکێک بوو لەو کارانەی کە لە نمایشگەر دەرفەت هەبوایە ئێوە شانۆی یەکتان نمایش بکردایە چی لە خاڵتانە بووکە پشتیوان؟ وەڵایی بەداخەوە لەم کاتەیە ئێمە هیچمان نەبوو بەڵام ئەگەر پێشتر ئاگادار بکەرانەوە ئێمە یەکێک لە کارەکانی خوێنکارەکانمان پار لە پەیمانگا کارێکی زۆر باش بوو ئەومان ئەبردا فستیڤاڵەکە بەدڵنیام لێ خەڵاتی زۆر باشیێنە بەدڵنیەوە زۆر باشە پێم خۆشە بزانم کە لە ئێستاە بەشی ئێوە بەشی شانۆ لەنێو پەیمانگا کاروچالاکیەکان چۆن ئەڕوات وە لە دوای ئەم فستیڤاڵەوە کە بەشداری تانتییا کردۆک و کۆمەڵێک لە شانۆکاران بەنیازی چین پلانەکان چیە بێت بۆ ئایندە پەیمانگای هونەرجوانەکان و بەشی شانۆ بە تایبەت هەموو ساڵی وەکو هونەری ساڵانە لە مانجی دەوە تاکو تەقریبەن ناوەڕاستی مانجی 11 دەسەکرێ بە ئامادەکاری بۆ کارنامەی دەرچوونەکان ئەو خوێنکارانی کە قۆناخی پێنجەمن ئەبێ کارنامەیەک پێشکەش کەن ئەوانەی کە کاری دەرهێنانەکەن ئەچن دەرهێنانەکەن و خوێنکارەکانی تریش کە نواندنەکەن لە قۆناخی 5 تا قۆناخی 2
و دوای اوش اگر زیاتر پیز بو اسنه قناقی یک ک سرجمان اسل کاتی پرویان بو ام صالح ششنه کارنامه درچون من هيا اوان شهر یک لا مارسات زنا مالی بو ک شوشه یا خيبوني مردوكان جوري جمارشاش واتسلاف ام کارانه بو ام صالح ام اسل پرویان خن کارکان من و چاوروانی ما مساکان هاوکارن لگلانا خون کارکان برداوم لمان جیانزه همه نمایش گرو کاتا کانال کانی را گندنو و کورساتیش که برداوم هاوکاری چی زور باشی پیمانگا بو هم نسالی را بردوش بو انجام دانی فستیوالی گوری پیمانگا که کورسات سپانسری سرجم فستیوالا که کرد با خوشحالی و یعنی اما پیمانگا دوای ده سال دابران لفستیوالا او فستیوالا گوری کراو کاری زور باش و زور باش نمایش کرد بگمان راستا او بو هیوایم که کاری باش چو جانتر بکن امیر لسر دقتو زگ لگل تا چرب بمو بزانم تا چن ایوا لپلان تانایا که بو خندکارانی آینده بتوانن که لانی کم خواین ایتر دست بنا قلم اگر چن گنجه کیش بید بتوانن ایتر دقی شانوی بنوسن چکا زور اگل شانو کاران بس لا کمی دق یا خود دقی زور بلین انوسرید بلام هموی نتوان رب کریتا شانو گری و لسر تختی شانو نمایش بکریم بو نوسین لدق رنگا او توزه قرستر بیت وک لوی ک زور به اسانی بیت دستوا ملام خوشبختانه کومل دقی جیانی هه ک سالان لنی پیمانگا نمای شکر و کومل دقی کوردی هه ک لنی پیمانگا بو کرنا مکان یا خود بو او ازمون کان ک آماده اکرین یمل دوای کرنا مکانیش لمانجی دوانزه بدوا ازمون معنی ازمون خنکرانی پولی چوار اوش معنی هه اینن کومل لجدی شانوی چی ساعتی دین شانوی چی بچوکتر لوا آمدن خواهن آمده کن بو سالی آینده همو خو تجربه یک بو کارا و امسال ایما وابر ارمان ناو زورترین ایشی منالان هبیل لازمونتانا و دوای او ام کار منالانا چون کار لسروا کن کار خون کارا کن مانا قدار کردوتاوا و دقی زور باشه لبردستا ایما هاو کارین اوان هر داو کاری بکن ایما ولا خزمتی خون کارا کن بین ایما پارپشتی خون کار کنین و دو و دوی اما بریار من و ام کار من دارن یا خود بانگیشی خون دنگ کن کین بونه و پیمانگا ام شانویانه ببینن یا خود خومن ای بینه نو پیمانگا کن تا خون کارانش بیه باش نبن ندیتنی ام حالا با چیه با اوی که شانوی تایبت به منالان کم با تو استا چکا براستی جاران زور هبو نمایشی و بابتان زور هبو بز استا قصه که توی بیره نامو که استا و بابتان زور کمیم بونی نمو بگم من خود زنی شانوش با کو سردم که یکانی تر که سوشیال میدیا جی به هموش تیگر توه تا وان بوی اما منوی جاری اشتر شانو زینو که اینو لناو خوندم گیا کانه جاری اشتر شانو لناخی خون کاره کانه لناخی تاک با تاکا زینو که اینو با خود زنی شانو یک چکل هنر بالا کان با خوی هنری چی زیندو ها و امش وا کات کات خون کار دیت سری نمایشی چی جوانه که خوی او حزیتی ها درسته بکا ایش ببی با اکثر روزه ببی با درهنر ببی با یه شکل او کارانی که کرده و لبرانبر اما شابو هات نی خون کاران زاری تربونه و پیمانگا رنگ رجی هات نکز زیادتر کات بونه و پیمانگا گر توش یک نبینی نه تو نه هر لحظه خوی بوی بروی بالام کاتی که ایشی جوان ابینی کاری جوان ابینی او کاتا حزو خلیا کانی توش واقع که بر او آرسته بروی یعنی خونو خلیه ما زیاتر آواه که زیاتر پر بشانو بینو رجع کفران تر کن. موهیم که کاری باش شو جانتر همیشه لعه و ببینین. سپاس. خوشحال بودم بشه پروگرام لکل ما بود که پشتیوان خالی شانو کار کشته کنم. زور دست سپاس ممنون سپاس با هم در فتا. دوباره بخیر بیسپاس. سپاس ممنون.